لە سنووری بەڕێوەبەرەتی پەروەردەی کەلار مامۆستا یەکێک لە قوتابخانەکانی باژێری کەلاری ناوەندی داری گرمیان دەچێتە ڕیزەکانی ڕێکخراوی تیرۆریستی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعشەوە پەروەردەی کەلار جەخت لەسەر ڕاستی و هەواڵەت دەکاتەوە مامۆستایان و ڕۆشنبیرانیش نیگەرانن لە زاڵبوونی بیری تاریکپەرستی بەسەر مامۆستایاندا سەرەتا بە خێربێن دیارە مامۆستا ئەنوەر حەسەن عەلی مامۆستای قوتابخانەی زاگرۆزی ئێوارانی بنەڕەتی یەکێکە لەو مامۆستایانی کە ئێمە لە لایەنێکی پەیوەندیدار بەو بابەتەوە ئاگادارکرێنەوە کە پەیوەندی کردو بە ڕیزەکانی داعشەوە ئێمەش وەکو ڕوڕاتی پەروەردەی کەلار ڕاستەوخۆ وەکو ئیجرائاتی یاسایی و ئیداری خۆمان هەستان بە ڕاگرتنی موچەکەی بە هیچ شێوەیەک تەنانەت خۆی بەپێی یاسایش هیچ کەسێک بووینی لە جاتی کەسێکی تر موچە وەربگرێ ئەم مخالەفەی یاسایە ئێمە بە حەقیقەت هەواڵەکە کاتێک بۆمان پشتڕاست کراوە کاتێک لەلایەنێکی ئەمنی و ئاگادارکراینەوە لەسەر جێهێشتنی ناوەندەکانی خوێندن لەلایەن مامۆستایانەوە و ڕوکردنە ڕێکخراوە تیرۆریستیەکان مامۆستایانی پیشەیی لە دەڤەری گرمیان ڕخنەی توندیان لە وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان هەیە زیاتر ئەرکی مامۆستا پەروەردەکردنی خوێندکاران و گەشەکردنی کۆمەڵگایە نەک چوونە ناو ڕێکخراوێکەوە دەستی لە کوشتنی ڕۆڵەکانی هاویێ و ئەو ڕێکخراوەی کەوە خزمەت بە مرۆڤایەتی ناگە مامۆساارکی خزمەتکردنە نەوەکو چوون وە ناو ڕێکخراوێکی تیرۆریستی و داعش بەڕاستی جێگەی داخە شتێکی زۆر ناخۆشە گەنجەکانمان یاخود ئافرەتەکانمان مامۆستاکانمان بڕۆنن ئەو ڕیزە ناشتینەوە کە دنیایان بە تەواوی داگیر کردووە و وێرانیان کردووە و بەڕاستی جێگەی داخە بۆ خۆی وزارەتی پەروەردە وزارەتێکی گرنگە چونکە نەوە لە دوایەوە پەیاکەن ئەگەر بێت و مامۆسای قەناعەتی لا دروست بێ جانەوەکانی ئەو نەوانەی کەوە ئەو دەرسیان پێڵێتەوە فێریانەکە و گۆشیانەکە ئەبێت چۆن بن گەورەکانمان وا بێ بم ناڵەکانمان چۆن حتمەن ئەو بیرێک کە خۆی هەیەتی کە خۆی قەناعەتی پێیەتی گایان دوێتە ئەو تەلەبانەی ئەو قوتابیانەی کە خۆی ڕۆژانە دەرسیان پێڵێتە وڵای ئێمە داوامان ئەوەیە کە وزارەتی پەروەردە قەناعەتێک دروست بکە یا سیستەمێک دابنێ بۆ پەروەردە ئەو مامۆساکە ڕۆشت و تەواو بەڵام نەوەکانی دواتر فراموشنەکە ئەگەر پێگەێنەری نەوەکانی داهاتوو کە مامۆستایە هەڵگری بیری تیرۆریستی بێ دەبێ باوکان و دایکان تا چەند دڵیان نەمشتیاندا بێ کە ڕۆڵەکانیان لە بری زانست و پەروەردە خوێندن بۆ داهاتوو نەبنە هەڵگری بیری تیرۆریستی بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان